دەسم لای پێامنیرمان زەردەشت هەمێ کە لەم نزیکانەوە لە پیرمامەوە لەگەڵمانە زەردەشت سڵاوت لێبێ دەنگ و باسی پیرمام چییە ئەمڕۆ خەڵکی پیرمام بە تایبەت پارتیەکانی پیرمام چی دەکەن و چی دەڵێن زەردەشت هەمێ پەیامنێرمان لە شاری پیرمامەوە لەگەڵمە زەردەشت سڵاوت لێبێ من پێشتر قسەم لەگەڵ ئیسلام یوسف کرد گوێی لێم نەبوو ئایا تۆ گوێت لە منە بۆی وتوان گفتوگۆ بکەین زانین لە پیرمام چی هەیە دیارە قەیرانی پەیوەندی هەیە ئەمڕۆ لە سێ پەیامنیر بەداخەوە دوانیان باش گوێیان لە من نییە بەڵێ بەرەێزانە ئەمڕۆ یادی دامەزرانی پارتی دیموکراتی کوردستانە هەفتا و دوو ساڵ لەمەوبەر لە خۆناغێکی زۆر سەختدا کە تازە بوو کۆماری کوردستان بەداخەوە شکستی پێهێنراوە کورد زامێکی گەورە لە ناو دڵیا بوو بۆیە دەبوایە کارێک بکرێ شتێ بکرێ بۆی کورد نەکەوێتە ناو ناومێدیکی قوڵەوە کە هەمووان پاش ساڵێک لە کۆماری کوردستان لە مەهاباد خەونێکی زۆریان هەبوو بەڵام بەداخەوە بارچۆرێک بەو کۆمەرە لە ناوچوو ئی دوای ئەوە پارتی دیموکراتی کوردستان دامەزرا و تا ئەمڕۆ خەباتی بەردەوامە ئەو پارتە هەفتا و دوو ساڵی لە تەمەن و خەباتی خۆی بەردەوامی پێداوە نەزانیستا چی ئامادەیە بسمە لای ئەسمە لای زەردەشت هەمێ پەیامنێرمان لە پیرمامەوە زەردەشت سڵاوت لێبێ ئێمە پێشتر قسەمان کرد لەگەڵ پەیامنێرمان مەسعود محەممەد لە دهۆکەوە کە لەوێ ئاهەنگ دەگێڕن خەڵک هەرێکە و پەیامێکی جیاوازی هەیە هەم لەبارەی لەدایک بوونی سەرۆک مەسعود بارزانی هەم لەبارەی دامەزرانی پارتی دیموکراتی کوردستانەوە کە هاوڕۆژ و هاوساڵ و هاوکات بوون لە پیرمام خەڵکی چی دەڵێن بەێ بەێ دەم باش هەفکارە من بیگومان وەکو تاانی زمان کونا ئەس لە باژەرۆکی سەلاحەدین مەسیفیان پیرمامم کولڤێرکێ ئاهەنگێک نو دەستپیکرێ سەبارەت ساڵڤەگەرەهەفتی دو ساڵیە ساڵڤەگەرە پارتی دەموکراتی کوردستانێ دە هەمان دەمێدەش بوو ڕۆژ بوونا سەرۆک بارزانی بۆ ئیدی خەلک بەرێ خودێ مەدانان بەرێ خودێ وێ قادێ ئاهەنگ نو دەستپیکرە ماڵبات بەرێ خۆت نەڤر خۆرتێن گەشتێن ژ بوو ئەم پەیامە خەلکێ بزان بن وڵاتیان کوردستانە وێ ڕۆژەدا چ دەبێژن دەخوازن چ بێژن ئەس دەربەستی جەم وڵاتیەکی دبم دەستپێک دەم باش دووار ڕۆژێدا ڕۆژ ئاژدایک بوونا سەرۆک بارزانی دە هەمان دەمێدا هەفتی دو ساڵیە دامەزراندرا پارتی دەموکراتی کوردستاندا اون چ دەبێژن وەکو وڵاتیان کوردستانێ بەێ ئەڤڕۆ وەکی ڕۆژ ئاژدایک بوونا جەنابێ سەرۆک بارزانی کوڕی جەنەرال مەڵە مستەفا بارزانی کە وەکی لە مەهاباد 1946 هەر لە ڕۆژ ئاژدایک بوونا خۆدا بۆ بێوە جەنەرال مەڵە مستەفا بارزانی ئاڵای کوردستانی لە دەستێ لە دەستی پێشەوە قازی محەممەد وەرگرت و پشتی ئینگی وەکو ئامانەتێک هاتە دەستی جەنابی سەرۆک بارزانی و ئەڤڕۆش ئەو ئاڵایە لە هەموو دنیاە یێ ناسیارە و خەلک هەمی بزانیتن کا کورتکیە لە سایە جەنابی سەرۆکە و گەل هەندێشدا ئەڤڕۆ ڕۆژە دامەزرنەوە پارتی دیموکراتی کوردستانە ئەو پارتە و پشتی 72 ساڵە هێشتا یەکەم پارتە لە کوردستانی و لە دنیادا احترافەکە مازن پێدەدەگرن ئەویش هەموو فەتگەڕێت تەوا بوو مازناتی و بۆ بڕیارێت یەکلاکەرەوەی جەنابی سەرۆک مەسعود بارزانی ئەڤڕۆش ئەم لێرە وەکو کۆمەڵە گەنجێک هاتینە وەکو هەر جێگی دیکەی کوردستانی مەڤیایە پەیامە خۆ بگەینین پەیامەش ئەمەش ئەوە ئەم پاڵپشتی جەنابی سەرۆک بارزانینە ئەم هەمی حازرین بۆ هەر بڕیارەکە جەنابێوی بدەتن و ئەگەر ئەس تۆ مەجالەکە بدە من ئاسیەک تشتێک بوو تە بێژم ئەڤڕۆ ئەڤڕۆ 16 ئابە جا ئەس دەبێژم هەر بەرواری 16 مانگێک وەک ناوی خۆمم لەبەرە سەرواری لە مانگی ئابە و ڕوڕەشی لە ئۆکتۆبەرە هی ئەوان وەک ڕابردویان بۆ ئێمەش هەڵاتنی خۆری گەشە ڕۆژی بوونی تۆی سەروارە لێرەوەش دووبارە بۆ جەنابی سەرۆک دووپاتی دەکەینەوە کە هەموو کوردستان زیاتر ئومێدی زیاتر لە 40 ملیۆن کورد لە تەواوی کوردستاندا نەک تەنها پارچەی کوردستانی ئێمە بەڵکو لە تەواوی دنیادا جەنابی سەرۆک سنگ و قورسای تایبەتی خۆی هەیە و دڵنیاش بن و هەموو هاوڵاتیانش دڵنیا بن ئێمەش ئومێدمان بەوەیە تا جەنابی سەرۆک بارزانی هەبێتن کوردستان بەرەو پێشچوون دەچێتن و لە دڵنیاشم زۆریش لەوە دڵنیام کە ڕۆژێک دەگەین بە ڕۆژی سەربەخۆی خۆمان و کوردستانیش وڵاتی خۆشمان دەبێتن دەستان خۆش بێتن سپاس بەهەمەوەکو ئەژی نەرین
بنا ولاتیه کی بو کوجبو روج بنا سروک بارزانی ده همان دمه دازی بهلم افکار من حوال دیمان هم پیش آمده و کمونالی زمان کو اف آهنگ نو دست پیکریه گنجان گنجن و باشاروکه پیرمام یا مستی جان صلاح الدین برای خودنه و قاده آهنگ نو دست پیکریه ده همان دمه ده مالبات جن جنن تمن مزن من دیتی کوجبو داتن ده برای خودنه و قادل و قاده ده حتا دودم جمیران جبو ببونه یا روج بنا سروک بارزانی ده آهنگ بره و بن و هر وها آهنگا روژا سالیا دا هفته سالیا دا مزراندنا پارتی دموکرات کردستان اف نه آهنگ دست بگیری بیگمان دیدم این پیش دا امه و آهنگ جبو بینرین کورسان بله زردش بگوزن بدگر مجمتا بله زردش پا زردش همین